هەشتی ئاار، ڕۆژێک بۆ پێزانین بە گرنگی ئاژەڵا ماندو نەناسەکان ماوەی پێش ساڵا ڕۆژی هەشتی ئار وەک ڕۆژی جییهانی گوێدرێژ دیاریکراوە و ئەوەش بە ئامانجی پێزانین بە کاری نزیکەی 59 ملیۆن گێدرێژ لەکایە جیاوازەکانی ژیانی مرۆڤایەتی و هەوکات بۆ بڵاوکردنەوەی کلتوری گرنگدان بەم ئاژەڵاو بە گۆرە ئامارەکانی ڕەخراوی فااو بە راازیل با زیاتر لە 1ە ملیۆن سەر لە پێشەنگی وڵاتانی جییهان کەوتووە دوای ئەوانیش، چین و سیU پیادن لەناو وڵاتەن یاەبیشدا مەغرریب بە پلەی یەکەم دەت و بەس سەر لە پلی چوارەمی جیهانداە ئەم ئاژڵا لە زۆر وڵاتی جییهاندا هێشتاڕۆڵێکی گەورەی هەیە لە گوندەکان و تەنانەت هەندێک شاریش کە بۆ گواستنەوە و هەڵگرتنی قورسایی و کێڵانی زەوی بەکاری دێنن پا شەنکەمپینێکی ئاژەلدۆستان لە تڕۆکۆمەلاایەتەکاندا ساڵی 2010دا ڕۆژیهشتی ئاار بە ڕۆژیجییهانی گوێدرێژ دیاریکراوە لە ئێستاشدا، چین ژمارەیەکی زۆر گوێدرێژ هاوردەی وڵاتەکەی دەکات ئەوەش بەهۆی خواستی زۆر لەسەر پێستەی ئەو ئاژڵە و مەکارهێنانی لە پیشەسازی دەماندا.